سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی خۆشەویست. لە بابەتێکی دیکە لە فیزیای پۆلی 12 لەگەڵتان دەبم. ئەو بابەتیان هەموو ساڵان دوو دەرەجە لێ دێتەوە. بابەتەکەمان بە ناوی ترانسفۆرمەرەکانە. هەر بەندی شەشی سێمان بە ناوی چ بوو؟ سوڕەکانی تەزووی گۆڕاو و ترانسفۆرمەرەکان. ئەو ناونیشانەمان ناونیشانێکی بەندەکەمانە کە دوو دەرەجەیەتەوە. ترانسفۆرمەر چیە مامۆستا؟ ئەمە وشە عەرەبیەکەی بەکاردێنین، محاویلە. لە خۆی بە کوردیەکەی وشە ئینگلیزیەکەی بەکاردێنێت ترانسفۆرمەر. باشە، ئەوە ئامێرێکە، دەستگایەکە. ئەو دەستگا ئیشی چییە؟ بزانە هەر ئەسیرەکی وزاری ئامێرێکی تێدایە، دەرێ ئەوە سوودی چییە یان سوودەکە داتێ دەرێ سوودی کام ئامێری. ئەوە ترانسفۆرمەر دەستگایەکە پاڵهێز، گوتمان پاڵهێز و جیاوازیارێک هەمان ئیشن. جیاوازی ئەرکی تەزووی گۆڕاو یان پاڵهێزی کارەبای نەکاری تەزووی گۆڕاو بەرزی دەکاتەوە یان نزمی دەکاتەوە. کام لەمانەی خوارەوە بەکارهێنانی ترانسفۆرمەرە جیاوازی ئەرکی تەزووی گۆڕاو بەرز یان نزم دەکاتەوە؟ دەتوانین بڵێین پاڵ هێزی کارەبای منەکار بەرز دەکاتەوە یان نزمی دەکاتەوە. کەواتە لە ئێستاوە بەپێی ئیشەکەی تەمەشا بکە دوو جۆر ترانسفۆرمەرمان هەیە، لە داهاتوودا باسی دەکەم. سادەترین جۆری ترانسفۆرمەرمان چیە بابەجان؟ سادەترین جۆری ترانسفۆرمەر وێنەک لە بۆ دەکێشم بزان سادەترین جۆری ترانسفۆرمەرەکەمان چیە. ناوەخنەکمان هەیە، ناوەخنەکە لە خۆی چییە؟ تەبقە ئاسنە. تەبقە ئاسنمان هەیە، ئەوە پێدەن ناوەخن، لە چەند تەبقە ئاسنێکی گونجاو پێک دێتن. ئەو بەشیان پێ درێن ناوەخن. گوتمان ناوەخنەکە چییە؟ چەند تەبقە ئاسنێکە، چەند تەبقە ئاسنی گونجاوە، ئاسنی گونجاوە. هەروەها تەلی لەسەر هەڵدەکەینەوە. بزانە هەر کاتێک کە تەلمە هەڵکردەوە واتە کۆیلمان هەیە. ئەوە تەلمە هەڵکردەوە، لەولایش تەلی هەڵدەکەینەوە. ئەوە دەبەستین بە چ؟ دەبەستین بە سەرچاوەیەکی تەزووی گۆڕاو، چکو ترانسفۆرمەر بە چیش دەکاتن؟ بە تەزووی گۆڕاو کار دەکاتن. ئێستا دەمەشکە باسی دەکەمەوە. ئەو لایەک کە بە سەرچاوەی بەستراوە پێی دەرێن ژمارەک پێچی هەیە، پێی دەرێن ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی. ئەوە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی. ئەو لایەک کە بە ئامێرەکی دەبەسترێ، ئەجیان گلڤانۆمیتەرە یان ئامێرێک، هەر ئامێرێکیش بەرگری خۆی هەیە. ئەو لایەک کە بە ئامێرەکەی دەبەستێ، مەسە تو معاویلەکی گەڕێکێت هەیە، محاویلەکە کارەبای لێوە دەردەچیتن، ئەتوو لە مارێ سەلاجەکت پێ پێکردووە، متبەردەکت پێ پێکردووە، ئەو ئامێرەی تو لە ترانسفۆرمەرەکەی جیاوازیەکە دەرچووە بە ئامێرەکەی بەستراوە. ئەوەی لای ئامێرەکەی ئەو لایە پێ دەرن کۆیلی ناوەندی، ئەوەی لای سەرچاوەکەی پێ دەرن کۆیلی سەرەتایی. لێرە تەما ژمارەیەکمان هەیە، ژمارەیەک لە پێچەکانی کۆیلی ناوەندیمان هەیە، ناوەندی ڕقم دوو لە بۆ دادەنین. لێکانە ئەو سەرچاوە تەزووی گۆڕاوە جیاوازیەر کەچی دەداتن، جیاوازیەر کەچی دەداتن پێ دەڵێن V1. ئەو V1 واتە جیاوازی ئەرک، بەڵام جیاوازی ئەرکی چێ؟ ئەو سێ ناوە دەی بیزانی، جیاوازیەکی سەرەتایی یاخود سەرچاوە یاخود تێچوو. هەر کامە لەو قسانەی کرد ئەوە مەبەستی V1 ە، ئەوە داخلی ترانسفۆرمەرەکەی دەبیتن. ئەو ترانسفۆرمەرە کە جیاوازی ئەرکەچی لێوە دەرەچیتن، ئەوە لەبەر ئەوەی لە کۆی ناوەند دەرەچیتن پێ دەرێن V2. V2 واتە چێ؟ واتە جیاوازی ئەرکی. ئەو ناوانەی هەیە ناوەندی، ناوەندی، هەروەها ئامێرێک، ئەو جیاوازە کە داخلی ئامێرەکەی دەبیتن. باشە، ئامێرێک یاخود جیاوازی ئەرکی لە ترانسفۆرمەرەکەی دەرچووە پێچی دەڵێن دەرچوو. کەواتە هەر یەک کاتێک لەو دەستەواژانە گوتی جیاوازەرکی ناوەندی، جیاوازەرکی ئامێرێک، جیاوازەرکی دەرچوو، مەبەستی جیاوازەرکی دووەمە. جیاوازەرکی سەرەتایی، سەرچاوە، تێچوو، مەبەستی جیاوازی ئەرکی یەکەمە. ئێستا ئەو پێکهاتەی ترانسفۆرمەرە لە ناوەخنە چی پێک دێتن کە چە تەبەقە ئاسنێکە، هەروەها لە چ پێک دێتن؟ دوو کۆیل، کۆیلەکان سەرەتایی، کۆیلەکان ناوەندی لەگەڵ سەرچاوەیەکی تەزووی گۆڕاو. لێرە ئیشکردنی ترانسفۆرمەر چییە؟ ئەگەر بە بیرت مابی لە ئاڵوگۆڕە مگنەکاری گۆتمان بنچینەی ئیشکردنی ترانسفۆرمەر چییە؟ کرداری ئاڵوگۆڕە مگنەکاریە. لێرە تەمەشاکە ئەو تەزووە. سەرچاوەش تەزووی گۆڕاوە، یانی تەزووی گۆڕا و چمان داتێ؟ تەزووەکمان داتێ، بڕ و ئاراستەی دەگۆڕێ. هەر کاتەک گۆڕان لە تەزوو ڕووبداتن، گۆڕان لە شاوی موگناتیسیش ڕووداتن. کەواتە گۆڕان لە تەزووی چ کرایە؟ ئی کۆیلە سەرەتایەکەی کرایە، ئەو گۆڕان لە تەزووە دەبێتە هۆی گۆڕان لێشاوی موگناتیسی. بۆهۆی ناوەخنەکەی، سوودی ئەو ناوەخنە چییە؟ گۆڕانی لێشاوی موگناتیسی دەگوازیتەوە. ئەو گۆڕان لێشاوی موگناتیسیە کە ڕوویدایە دەگوازێتەوە بۆ کۆیلە ناوەندەکەی. ئەو کۆیلە ناوەندیە کە لە سوڕێکی داخراودایە دەبینی گۆڕانی لێشاوی موگناتیسی لە دەوری کۆیلە ناوەندەکەی ڕوویدا لە ئەنجامی گۆڕانی تەزووی کۆیلە سەرەتاییەکەی. ئەو گۆڕان لێشاوە موگناتیسیە دەبێتە هۆی چ؟ دەبێتە هۆی پەیدابوونی پاڵهێزەک یان جیاوازی ئەرکەک پێی دەرێن جیاوازی ئەرکی ناوەندی یان پاڵهێزی کۆیلی ناوەندی. ئەوە ئیشکردنی ترانسفۆمەرە. ئەگەر لە بۆت هاتەوە بنچینەی کردنی ترانسفۆمەر چیە؟ کرداری ئاڵوگۆڕە موگنەکاریە. وە ترانسفۆمەر بە تەزووی گۆڕاو ئیش دەکاتن بابە جان. تەزووی گۆڕاو هەروەها بە تەزووی نەگۆڕی شێوە پرتەش ئیش دەکات. چونکو تەزووی نەگۆڕی شێوە پرتە چۆن بوو؟ تەزووی نەگۆڕی پرتەکەر ئەو تەزووە بوو کە بڕی دەگۆڕا بەڵام ئاراستەی نەگۆڕ بوو. مادام بڕی تەزووەکە دەگۆڕێ واتە گۆڕان لە تەزوو ڕوودەداتن واتە گۆڕان لێشاوی موگناتیسی کۆیلی سەرەتایی ڕوودەداتن، گۆڕان لێشاوەکە دەگوازێتەوە بۆ کۆیلی ناوەندەکە، پاڵهێزێک لە کۆیلی ناوەندەکە دروست دەبی. بەڵام ئاگادار بە ترانسفۆرمەر بە تەزووی نەگۆڕی ڕێک کار ناکات، بە تەزووی نەگۆڕی ڕێک کار ناکات. ئەها بیکەنە پرسیار، ترانسفۆرمەر بە کامەمانی خوارەوە کار دەکات؟ بە تەزووی گۆڕاو، بە تەزووی نەگۆڕی پرتەکەر، بە تەزووی نەگۆڕی ڕێک؟ ئەیوبی هەم بە تەزووی گۆڕاو کار دەکات، هەم بە تەزووی نەگۆڕی پرتەکەریش کار دەکاتن. ترانسفۆرمەر بە کانمانی خوارەوە کار ناکات بە تەزووی نەگۆڕی ڕێک شێوە پاتری بەوی کار ناکاتن ئەگە گۆڕان لە تەزوومان نەبیتن ئەوە گۆڕان لێشاوی موگناتیسیش ڕووناداتن ئە گۆڕان لێشاوی موگناتیسی ڕوونەداتن پاڵێزی لە کۆیلی ناوەندی پەیدا نابیتن. ئەوە ترانسفۆرمەرێکمان هەیە بابەجا ئەوە ناوەخنە ئەوە کۆیلە سەرەتایەکە ئەوە کۆیلە ناوەندەکە ئەوە سەرچاوەی تەزووی گۆڕاو ئەوەش ئامێرێک دەکرێت گلڤانۆمیتەر دەکرێت دەکرێت هەر ئامێرێکی دابنێن ئەوە سەلماندنی یاساکەیە ئەو یاسامان کە سەلماندیە وامان دانایە ترانسفۆرمەرەکەمان ترانسفۆرمەرێکی نمونەیە ترانسفۆرمەری نمونەیی دوا بەبەستم چێ پێ دەرم بابەجان تەمەشاکە هاوکێشەی ترانسفۆرمەرەکان دەکاتە چێ؟ دەکاتە جیاوازیەکی ناوەندی لەسەر جیاوازی سەرەتایی تەبعەن ئەها لەو یاسای واتێ پاڵهێز دەکاتە ناقس N دەلتا فای لەسەر دەلتا T ئەگەر ئاتوەوە کۆیلە سەرەتاییەکە بی ئەوە ژمارە پێچەکانی کۆیلی سەرەتاییە ئەو پاڵهێزەش دەتوان بکەمە چ دەتوان بیکەمە جیاوازی ئەرکی سەرەتایی بزان جیاوازی ئەرکی سەرەتایی لەگە ژمارە پێچەکانی کۆیلی سەرەتایی پەیوەندیان ڕاستەوانەیە جا هاوکێشەکەوەی بە ئاسانی بێتە بەرت دوو کەرتان یەکسان دەکەین V2 لەسەر V1 مادام V لەگەڵ ژمارە پێچ پەیوەندی ڕاستەوانەیە ئەگەر V2 لەسەرێ بیدێ بە ژمارە پێچەکانی کۆی ناوەندی لەسەرێ بی V1 لە ژێرەوە بی دەبی ژمارە پێچەکانی کۆی ناوەندیش لە ژێرەوە بی دەتوانم تەقلەکی بۆ لێ دەمەوە برێم V1 لەسەر V2 دەکاتە N1 لەسەر N2 باشە هەمان ڕەقەم لەسەرێ هەمان ڕەقەم لە ژێرەوە بە N2 لەسەر N1 دەوترێت ڕێژە گۆڕین، دەستەواژەکمان هەیە پێی دەڵێن ڕێژە گۆڕین، ڕێژە گۆڕین چییە؟ بریتییە لە ڕێژەی نێوان ژمارەی پێچەکانی کۆی ناوەندی بۆ ژمارەی پێچەکانی کۆی سەرەتایی. ژمارە پێچ یەکەیەکی بێڕەهەندمان لە بۆ دانایە پێچە، ئەوەشیان هەر پێچە. ئێستا پێچ و پێچ دەڕوا کەواتە ڕێژە گۆڕین بێ یەکەیە، ڕێژە گۆڕین یەکەی پێوانەی نییە. باشە مادام مامۆستا ئەوەندە ناوی ڕێژە گۆڕین بی ئەدی ئەوەش یەکسانە بۆ بڕەی کەواتە بە V2 لەسەر V1 یش دەێ ڕێژە گۆڕین ئا ڕێژە گۆڕین بریتە لە ڕێژەی نێوان جیاوازی ئەرچی ناوەندی بۆ جیاوازی ئەرچی سەتایی بە دوو لەسەر یەکی دەێ ڕێژە گۆڕین بابە جان بێک لەسەر دووی نارێن ڕێژە گۆڕین باشە دوو لەسەر یەک دوو لەسەر یەک دەتوانم ئاواش پێناسە بکەم، ڕێژە گۆڕین بریتییە لە ڕێژەی نێوان جیاوازی ئەرکی دەرچوو بۆ جیاوازی ئەرکی تێچوو. ڕێژە گۆڕین بریتییە لە ڕێژەی نێوان جیاوازی ئەرکی ئامێرێک بۆ جیاوازی ئەرکی سەرچاوە. وە ترانسفۆرمەریش گۆتمان ئیشی چییە؟ ئیشی ئەوەیە کە جیاوازی ئەرک بەرز دەکاتەوە یان نزم دەکاتەوە. کەواتە دوو جۆر ترانسفۆرمەرمان هەیە، ترانسفۆرمەرێکمان هەیە بەرزکەرەوە، ترانسفۆرمەرێکمان هەیە نزمکەرەوە. با وێنە لە کوانۆ بکێشم. ئەوە ترانسفۆرمەرێکی بەرزکەرەوە لە بۆ دەکێشم، ئەوە ناوەخنەکمان هەیە. باشە تەلی لە ساڵ دەکەینەوە دەبیتە کۆیل. ئەو وێنە ئێستا دەکێشم ترانسفۆرمەرێکی بەرزکەرەوەیە، ئەوە سەرچاوەیەکی تەزووی گۆڕاوە. لێکوانە ژمارەک پێچمان هەیە مادام بە سەرچاوە بەستراوە سەرەتاییە جیاوازی ئەرکەکی دەداتن سەرچاوەکەمان. لێکوانە ژمارەیەک پێچمان هەیە بە ئامێرەکی بەستراوە بە گلڤانۆمێتەرێکی بەستراوە فەرقی نییە. لێکوانە ژمارەیەک پێچمان هەیە جیاوازی ئەرکەکی لێوە دەردەچیتن. ئەو ترانسفۆرمە ترانسفۆرمەکی بەرزکەرەوەیە. فەرقی چیە ترانسفۆرمە بەرزکەرەوە؟ ژمارەی پێچەکانی کۆیلی ناوەندی گەورەترە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی. لە ترانسفۆرمە بەرزکەرەوە ژمارەی پێچەکانی کۆیلی ناوەندی گەورەترە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی. ئەدی نەمانگۆ ژمارەی پێچ و جیاوازی ئەرک پەیوەندیان ڕاستەوانەیە. ترانسفۆرمەر بەرزکەرەوە واتە جیاوازی ئەرک پاڵهێز بەرز دەکاتەوە، واتە ڤۆڵتیەی ناوەندیەکەی گەورەتر لە ڤۆڵتیە سەرەتاییەکەی. هەروەها ڕێژە گۆڕین ئەها ئەگەر گەورە لەسەر بچووک ژمارەی گەورە دابەش ژمارەی بچووک بکەن تەبعەن لە یەکی زیاتر دەرەچیتن. کەواتە هەر کاتێک دیتت ڕێژە گۆڕینمان لە یەکی گەورەتر بوو ئەو ترانسفۆرمەرە ترانسفۆرمەرەکی بەرزکەرەوەیە. بەڵام ترانسفۆرمەری نزمکەرەوە ئەها وێنەکی ترانسفۆرمەری نزمکەرەوە لە بۆ کێشم ئەوە ناوەخنەکەمانە ئەوە تەلی هەڵدەکەمەوە دەبیتە کۆیل ئەوەی بە سەرچاوەکەی دەبەسترێ گۆتمان سەرەتاییە، ئەوە ژمارەی پێچەکانی کۆی سەرەتایی، جیاوازی ئەرکی سەرەتایی. ئەوەی کە بە ئامێرەکەی دەبەستێتن ئەوە پێ دەڵێن ناوەندی، ئەوە بەسترایە بە چ؟ بە ئامێرەکی. بزانە لێکوانە تەمەشاکەم ئەوە جیاواز ئەرکەکی لێ دەرچیتن پێ دەرن جیاوازی ئەرکی ناوەندی ژمارەک پێچیە پێ دەرن ژمارە پێچەکانی کۆی ناوەندی. تەمەشا فەرقی ئەو دوو وێنەیە چیە؟ لێرەدا ژمارە پێچەکانی کۆی ناوەندی بچووکترە ژمارە پێچەکانی کۆی سەرەتایی یەعنی تایبەتمەندیەکانی بەرزکەرەوە زانی ڕێک عەکسکەوە دەبێتە تایبەتمەندیەکانی ترانسفۆرمەرێکی نزمکەرەوە. ترانسفۆرمەری بەرزکەرەوە جیاوازی ئەرک پاڵهێزی کاربنەکار بەرز دەکاتەوە بەڵام ترانسفۆرمەری نزمکەرەوە پاڵهێزی کاربنەکار نزم دەکاتەوە. لە ترانسفۆرمەری بەرزکەرەوە ژمارەی پێچەکانی کۆی ناوەندی گەورەترە ژمارەی پێچەکانی کۆی سەرەتایی. لە ترانسفۆرمەری نزمکەرەوە ژمارەی پێچەکانی کۆی ناوەندی بچووکترە ژمارەی پێچەکانی کۆی سەرەتایی. لە ترانسفۆرمەری بەرزکەرەوە جیاوازیی ناوەندی گەورەترە جیاوازیی سەرەتایی. بەڵام لە ترانسفۆرمەری نزمکەرەوە جیاوازیی ناوەندی بچووکترە جیاوازیی سەرەتایی. لە ترانسفۆرمەری بەرزکەرەوە ڕێژە گۆڕین لە یەکی گەورەترە، بەڵام ترانسفۆرمەری نزمکەرەوە ڕێژە گۆڕین لە یەکی بچووکترە. ئەمە گۆتمان ژمارەی پێچی ناوەندی کەمە. ئا ژمارەکی بچووک، ئەوە ژمارەیە بچووک، ئەوە ژمارە پێچەکانی ناوەندی گەورەترە، ژمارەکی گەورە. ئێ بچووکەکی دابەشی گەورەکەین، ئەنجامەکە چەند دەرچیتن؟ بچووکتر لە یەکی دەرەچیتن. باشە؟ کەواتە هەر کاتێک دیتر ڕێژە گۆڕینەکە ڕێژە گۆرینەکە بچووکتر دەرچوو ها ڕێژە گۆرینمان چ بیتن ئەگەر ڕێژە گۆرینەکە بچووکتر لە یەکی دەرچوو ئەوە ئەو ترانسفۆرمەمان ئەو ترانسفۆرمەرکی نزم کەرەوە دەبیت. بابە جان ترانسفۆرمەر توانایەکی نەگۆڕی هەیە توانایەکی نەگۆڕی هەیە توانای هەر ئامێرێک توانای هەر ئامێرێک دەکاتە چێ توانای هەر ئامێرێک ترانسفۆرمەر ئامێرەکە دەکاتە I جارانی V. یاسای پاراستنی وزە دەرێ وزە ناو ناچێت دروستیش نابێت بەڵکو لە شێوەیەک دەگۆڕێت لە بۆ شێوەیەکی دیکە. هەر ئامێرێک توانایەکی نەگۆڕی هەیە توانا لە ترانسفۆرمەری نەگۆڕە. ترانسفۆرمەر توانای بەرز ناکاتەوە ترانسفۆرمەر توانای نزم ناکاتەوە. کە توانا نەگۆڕە ئەو دووە پەیوەندیان چۆن دەبی؟ لە ترانسفۆرمەری پەیوەندیان پێچەوانە دەبی. بابە جان ترانسفۆرمەر پەیڕەوی یاسای ئۆم ناکە لە یاسای ئۆمدا جیاوازی ئەرک و تەزوو پەیوەندیان ڕاستەوانە بوو بەڵام ترانسفۆرمەر پەیڕەوی یاسای ئۆم ناکات لە ترانسفۆرمەری جیاوازی ئەرک و تەزوو پەیوەندیان پێچەوانەیە یعنی ئەگەر هات و ترانسفۆرمەرێکمان هەبوو کە بەرزکەرەوە بوو جیاوازی ئەرکی بەرز بکاتەوە تەزووی نزم دەکاتەوە. ئەگەر هاتوو ترانسفۆرمەرەکمە هەبوو جیاوازی ئەرکی نزم کاتەوە ترانسفۆرمەکە نزم کەرەبی تەزووی بەرز دەکاتەوە. کەواتە لە ترانسفۆرمەر بەرزکەرەوە جیاوازی ئەرکی ناوەندی گەورەترە جیاوازی سەرەتایی بەڵام تەزووی ناوەندی بچووکترە تەزووی سەرەتایی. لە ترانسفۆرمەرکی نزمکەرەوە جیاوازی ئەرکی ناوەندی بچووکترە لە جیاوازی ئەرکی سەرەتایی بەڵام تەزووی ناوەندی عەکسی نیشانە تەزووی ناوەندی گەورەترە تەزووی سەرەتایی. بابەجان ئەوە پرسیارێکی پێداچونەوەی بەشە دەری لە زۆربەی ترانسفۆرمەرەکان پرسیاری 23 دەری لە زۆربەی ترانسفۆرمەرەکان ئەو تەلێکێکێک لە کۆلەکانی دوسکە لۆیتریان ئەستوترە بەوەش بەرگری کەمترە چکو بەرگری بەرگری لەسەر چەند هۆکارێکی بەندە بەرگری تەلەکان لەسەر درێژی تەلی بەندە لەسەر ڕووبەری پانە بڕگەی تەلی بەندە لەسەر پلەی گەرمی بەندە پلەی گەرمی هەروەها. لەسەر جۆری مادەی تەلیش بەندە، جۆری مادەی تەلەکە بەندە لەگەڵ درێژی پەیوەندەکەی، پەیوەندێکی ڕاستەوانەیە لەگەڵ درێژی ڕاستەوانەیە، لەگەڵ ڕووبەری پێچەوانەیە، لەگەڵ ڕووبەری پێچەوانەیە، لەگەڵ پلەی گەرمیش ڕاستەوانەیە. ئەوە بەرگری لەسەر ئەو چوار هۆکارەی بەندە، لەسەر جۆری تەزووی بەند نییە، ها بەفکردێتەوە نە لەسەر بڕی تەزووی بەندە نە لەسەر ئاراستەی تەزووش بەندە. باشە بەڵکو بەرگری لەسەر درێژی و ڕووبەر و پلەی گەرمی جۆری مادەی تەلەکەی بەندە کە لە پۆلی یازدەش بە وێنەش هەمان بوو. جا بابە جان ئەو تەلەی کە ڕووبەرەکەی زۆر بە بەرگریەکەی کەمە. ئەگەر تەلە ئەستوورەکە کۆیلی ناوەندی بێتن ئایا ترانسفۆرمەرەکە بەرزکەرەوە دەبێت یان نزمکەرەوە؟ دەتوانین جۆرەکە دیاری کەین؟ دیاریکردنی جۆری ترانسفۆرمەر بە پێی چی دیاری دەکرێت؟ بە پێی ژمارەی پێچەکان. باشە ئەگەر ژمارەی پێچەکانی ناوەندی گەورەتر لە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی ئەوە دەڵێن ئەو ترانسفۆرمەر بەرزکەرەوەیە. بەڵام ئەگەر ژمارەی پێچەکانی کۆیلی ناوەندی بچووکتر بی لە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی ئەوە دەڵێن ئەو ترانسفۆرمەر نزم کەرەوەیە. باشە ئەوە لە چاپی نوێ ئەوها درێ باشە ئاخر چاپ ئەوها درێ ئەوها لە بۆ دێتەوە. بەڵام بەبێ زانینی ژمارەی پێچەکانیش دەتوانین دیاری بکەین کە جۆری ترانسفۆرمەرەکە چییە بابە جان تەمەشاکە لە خۆی پێت دەرێ ئەوە ترانسفۆرمەرەکمان هەیە دەرێ ئەوە ناوەخنەکەیە ئەو تەلێک کە کۆیلەکی لە دروست کراوە لە ویتران ئەستوترە ئەو تەلە ئەستورە کۆیلە لە دروست کراوە ئەگەر تەلە ئەستورەکە کۆیلی ناوەندی بێت ئەها تەلە ئەستورەکەمان کۆیلی ناوەندیەکە بێتن کۆیلە ناوەندیەکە تەلە ئەستورەکە بێتن ئەوە کۆیلە ناوەندەکە تەلەکی ئاستور بیتن تەلە باریکەکەشمان کۆیلە سەرەتاییەکە بیتن باشە ئەوە تەلەکی ئەستورە ئەنی ڕووبەرەکەی ڕووبەری زۆرە واتە بەرگری ئەو تەلەی کەمە ئەدی تەزوو لەگە بەرگری پێچوان نییە تەزوو پێچوان دەگو لەگە بەرگر واتە تەزوو بەرگرەکی کەم تەزووی کۆیلە ناوەندەکەمان زۆر دەبی ئەگە تەزووی کۆی ناوەندیمان زۆر بی واتە جیاوازی ئەرکی ناوەندیمان کەم دەبی چکو گۆتمان لە ترانسفۆمەری جیاواز ئەرک و تەزوو پەیوەندیان پێچەوانەیە کەواتە جیاوازی ئەرکی ناوەندی بچووکترە جیاوازی سەرەتای بەپێی ئەو مەعلوماتەی کە دایتیەمە کەواتە مادام دەرێن ترانسفۆمەرەکە توانین دیاری کەین کە نزم کەرەوەیە باشە دەتوانین بۆ مەعلوماتەش کە لە کتابی کۆن لە چاپی نوێ کۆن ئەو مەعلوماتە دەتوانین بۆ مەعلوماتی بڕیارمان دابایێ بەڵام لە نوێ ئاوا درێتن لە چاپی کۆنیش ئاوا درێ هەردووکی تەواوە. ئەوە بە خشتەش جیاوازیەکەمان کرد هەندێک تێبینی دیکەمان هەیە پێش ئەوەی پرسیار لە بۆ حەل کەم لەسەر ترانسفۆمەری ترانسفۆمەر گۆتمان توانای زیاد ناکات توانای کەم ناکاتن بەڵکو توانە ترانسفۆمەری توانایەکی نەگۆڕا هەر گۆڕانێک لە جیاوازی ئەرک دەبێتە هۆی گۆڕانێکی پێچەوان لە توندی تەزوو. ئایا ترانسفۆرمەر توانا بەرز دەکاتەوە توانای نزم دەکاتەوە؟ دەرێن نەخێر. لەبەر ئەوەی هەر ئامێرێک توانایەکی نەگۆڕی هەیە، هەر ئامێرێک توانایەکەی نەگۆڕا، دەرێن هەر گۆڕانێک بەسەر تەزوویدا بێتن ئەوە زیاد کاتن ئەوە جیاوازەکە کەم دەکاتن. هەر گۆڕانێکی تەزوو دەبێتە هۆی گۆڕانێکی پێچەوانە لە جیاوازی ئەرک بەمەش توانای ترانسفۆرمەر توانایەکی نەگۆڕ دەبیتن. بابەجان ئەو دوو تێبینیەمان هەیە لەسەرەوە تەمەشاکە بزان دەرەچێ لە ترانسفۆرمەرەکان توانا بە شێوەی گەرمی بە فیڕۆ دەچێتن بەشێک لە توانا بە شێوەی گەرمی و هەروەها بە شێوەی تیشکدان بە فیڕۆ دەچێتن ئەگەر ئەو قسەی هاتەوە لە ترانسفۆرمەکان وزە بە فیڕۆ دەچیتن بە شێوەی A گەرمی B بە شێوەی تیشکدان C دەرێن A و B ڕاستە بە شێوەی گەرمی و بە شێوەی تیشکدان وزە بە فیڕۆ چین دەرێ محاویلەکەمان گەرم داهاتە محاویلەکەمان سۆر بیتەوە سۆر بیتوانین چیان تیشکی ڕووناکی لێ دەرەچیتن لۆچک و زۆر گەرم بۆ وزەیەکی گەرمی زۆری لێ بە فیڕۆ چووە وزەی کارەبایەکەی زۆر کردە گەرمی توانایەکەمان لێ بە فیڕۆ چووە. ئایا ئەو وزەیە کە بە شێوەی گەرمی تیشکدان بە فیڕۆ لە چ شوێنێکی بە فیڕۆ دەچیتن؟ لە چ شوێنێکی هۆکار چییە ئەو وزەیە بە فیڕۆ دەچیتن؟ با دیسانەکە ترانسفۆرمەرەک لە بۆ بکێشمەوە ئیشی مە چییە؟ ئیشی مە ترانسفۆرمەرە هەمیشە ترانسفۆرمەر لە بۆ دەکێشم ئەوە ناوەخنەکەیە بە بیرما ناوەخنەکە چ بوو؟ ئەوە دەمانگۆ ناوەخنە تەبەقە کانزایە تەبەقە کانزا بۆ نە تەبەقە کانزایەکی ئاسن بیتن ئە هەروەها ئەوە کۆیل بۆ نە ئەوە کۆیلی سەتایی بی کە بە سەرچاوی بەسترا سەتاییە ئەوە کۆیلە سەتاییەکە ژمارەک پێچی هەیە جیاوازێرکەکمان دەداتێ و هەروەها ئەوەی بە ئامێرەکەش بەسترایە کۆیلەکی دیکەیە پێدرێن کۆیلی ناوەندی باش ئەوە بە ئامێرەکی دەبەسترێن. ئێستا لایەن خۆ جواب دەبزانن ئایا ئەو transformer ەیان وێنەم کێشایە بەرزکەرەوەیە نزمکەرەوەیە؟ دەی دەی تەمەشاکە بەرزکەرەوەیان نزمکەرەوەیە؟ ژمارە پێچەکانی کۆی ناوەندی گەوەتر لە ژمارە پێچەکانی کۆی سەرەتای ئەو وێنەی ئەم کێشاتن transformer ە چی بەرزکەرەوەی باشە ئە گوتمان وزە بە شێوەی گەرمی تیشکدان بە فیرۆچتن ئایا سەبەبی ئەو گەرمی تیشکدانە لە چێ ئەو گەرمی تیشکدانە دروست دەبیتن؟ هۆکار چییە؟ لەبەر ئەوەی ئەو کۆیلانە coil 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 بەرگری نییە نەمان دەگوت بە L ەک و R ەکی دوا یەک بەستراو دەڵێن coil ئەدی نەمان دەگۆ وزەی گۆڕاو بۆ گەرمی دەکاتە I دووجا R جاران کات کەواتە یەک لە هۆکارەکانی پەیدابوونی وزەی گەرمی چییە؟ بەرگریە. کەواتە هۆکارەکیان بەهۆی بەرگری تەلەکانەوە بەهۆی بەرگری تەلەکانی هەردوو coil ەکەی ئەو تەلە بەرگری خۆی هەیە ئەو تەلەش بەرگری خۆی هەیە کەواتە بەرگری تەلەکان وا دەکاتن بەشێک لە وزەی کارەبایەکە بێتە وزەی گەرمی. هۆکارەکی دیکە ئەوەیە بەهۆی وێڵە تەزوو ئەو ناوەخنە تەبەقە ئاسنی کانزایە کە گۆڕان لە شایم ناچی ڕوو دەداتن ئەو تەبەقە کانزایە تەزوەکی پێدا پیاتەویتن پێ دەرێن وێڵە تەزوو وێڵە تەزوو دەمانگۆ تەزوو مگنەکاری شێوە ئەڵلقەین لە کانزاکان پیا دەبێ سوودمان باس کرد لە فڕنەکان لە سیستەمی بریەگرتنی ئوتوبێل لە کەشفکردنی کانزاکان بەکاردێ بەڵام بە بیرمایە دەمانگۆ زیانەکی هەیە بەشێک لە وزەی کارەبا دەبێتە وزەی گەرمی بەهۆی وێڵە تەزوەکان ها لەو تەبەقە کانزایە بەشێکی وزەی کارەبایەکە دەبێتە وزەی گەرمی ئەوە هۆکارێکی دیکە لە بۆ بەفیڕۆچوونی وزەکەی. هۆکارێکی دیکە ئەو کانزایە ئاسنە کە تەبەقە کانزایەکە مادەێکی فیرۆمگناتیسیە هەندێک لە سیفەتی مگناتیسەکەی تێدا نێمیتەوە هەندێک لێشاوە مگناتیسەکەی تێدا نێتەوە هەموو لێشاوەکەی تێپەڕ ناکاتن کەواتە ئەوەش وا دەکاتن کە توانا بەشێکی لێ بەفیڕۆچیتن بەهۆی هەستەرەی مگناتیسی کە پێشی دەڵێن موگنا مان. ئەو ئامێرەمان هەیە کە چەند جارێک لە وزاری هاتەوە ئەو ئامێرە ئەوە پێی دەرێن کۆیلی ئیش پێکردن ئەوانە هەموو یەک ناوم بابە جان تەمەشاکە کۆیلی ئیش پێکردن سیستەمی ئیش پێکردن ئاگر پێدان ئاگر پێداکەری ئەلیکترۆنی ئەوانە چنە transformer ێکی بەرزکەرەوەیە بزانە لێرە ئەوە پلاچ پێ دەڵێن ئەوە پاتری ئوتوبێلیە پاتر 12 ڤۆڵتە ئەتوو لە کە تانکی بەنزینت هەیە ئەوە پلاکە کتەیە پلاکی مەچینەی ئەو پلاکانەی کە لە مەچینەی ئوتوبێلیدا هەیە لە بۆ ئەوەی ئەو ئایۆنەی کە لە ناو تانکی بەنزینەکەی پیادەبیتن بستێنیتن و بیکاتە وزە و ئوتوبێلەکە کە سوود لێ دێ هەڵکاتن پێویستمان بە بریشکەی کارەبایی هەیە بریشکەی کارەباییەکە لە ئوتوبێلەکی گچەکان کە پاترەکەیان 12 ڤۆڵتە ئەو بریشکەی کارەباییە پێویستی بە 40,000 ڤۆڵت یا تا پیا بیتن 40,000 ڤۆڵت لە خۆی پاتریەکە 12 ڤۆڵتە باشە چ بکەم لە بۆی ئەو 12 ڤۆلتکەی بکەمە 40,000 ڤۆڵت ڤۆڵتی بەرز کەمەوە دەبی چ بکەم دەبی transformer ێکی بەرزکەرەوە دابنێم کە پێی دەڵێن کۆیلی ئیش پێکردن کۆیلی گڕ پەیداکەر هەموو یەک ناوە ئەدی مامۆستا نەگۆ transformer بە سەرچاوی پاتری ئیش ناکاتن ئەوە لێکوانە سویچمان لە بۆدان ئەگە سویچمان لە بۆدان نەبا هیچ نەدەکرد بابەجان سویچەکە گوت نەمان دەگوت چەند جار گوتمان سویچ تەزووی لە سفری دەگۆڕی لە بۆ گەورەترین بڕ لە گەورەترین بڕیش دەکاتەوە سفر کەواتە بەهۆی سویچەکەوە گۆڕان لە تەزوومان کردیا کەواتە ئەگەر لە بۆتاتەوە کۆیلی ئیش پێکردن لە ئوتوبێلدا چییە ئاگر پەیداکەری ئەلیکترۆنی ئەوانە یەک ناون transformer ەکی بەرزکەرەوەیە. پرسیاری سەعات دەکەین بابەجان زۆر جار پرسیار لێ دێتەوە پرسیارەکانی زۆر زۆر ئاسانن transformer ێکی بەرزکەرەوەمان هەیە جیاوازی ئەرکەکەی یەکەم جارەکەی 120 ڤۆڵتە لە بۆ 240 ڤۆڵتی بەرزی دەکاتەوە ئەگە ژمارەی پێچەکانی کۆیلی سەتایی N1 ئایا ژمارەی پێچەکانی کۆی ناوەندی چەندە؟ چەند جارە کاتەوە بەو شێوازەی پەیوەندێکمان هەیە دەڵێم چێ N2 لەسەر N1 یەکسانە بە V2 لەسەر V1 بەپێی N2 بنووسم کە داوا کراوە دوو لا دوو نێوەندە چی دەکەم ئەوەی لەگەر نەزاندراوەکەی جیاوازی ئەرچی سەتایی لە ژێرەوە N1 جیاوازی ئەرچی ناوەندی لەسەرەوە دێم دادەنێمەوە ژمارەی پێچەکانی کۆلی سەرەتاییمان 75 ە، جیاوازیەکی ناوەندەکەمان 2400 ە، جیاوازیەکی سەرەتاییەکەمان 120 ە. ئەوەی دەکەمە ڕەقەم محاسبەکەی لە بۆمان دەرەچیتن 1500 پێچ. هان دیقەت کەین مادام transformer ەکەمان بەرزکەرەوەیە ژمارەی پێچەکانی کۆی ناوەندی زیاتر لە ژمارەی پێچەکانی کۆی سەرەتایی. جیاوازیەکی ناوەندی لە گەوتە جیاوازی سەرەتایی. مامۆستا کومان زانی ئەوە V one یان V two کە دەرێ بەرزکەرەوە جیاوازی ئەرکی زۆرەکە دووەمە جیاوازی ئەرکی بچوکەکەمان یەکەمە باشە. دووبارەیە بابە جان ئەوە پرسیاری دووەم چەند جارێک بۆ شێوازی هاتەوە بزانین ئەویان دەڵێت چێ داواکاریەکەی جیاوازە بە پەیداکردنی تەزوێکی بەرز لە دەزگای لەحیمکردندا دەزگایەکی لەحیممان هەیە لە مارێ پێویست بە دەزگایەکی لەحیمکردنە دەرێ بە کارەبای مۆلدیش ناکات تا ڕئیسی دێتەوە نیە چونکە پێویستی بە تەزوێکی بەرز دەبیتن لەحیم ئێ جیاوازیەکەکمان هەیە ئەوە جیاوازە کە جارێ نازانم چیە ئەگە جیاوازی ئەرکی سەرتای transformer ی نزمکەرەوە ئەوە جیاوازی ئەرکەچکەیە خۆزگە ئەوە شینە گۆت بایە ئەوە گوتی جیاوازی سەرەتاییە بەڵام بەس بیگوت با transformer ێکی نزمکەرەوە transformer ی نزمکەرەوە چیە جیاوازی ئەرکی ناوەندیەکە بچووکترە لە جیاوازی سەرەتایی یعنی بچووکە ناوەندیە گەورەکە سەرەتاییە. باشە داوای چ دەکاتن؟ ئایا ڕێژەی نێوان ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی لەسەر ژمارەی پێچەکانی کۆیلی ناوەندی؟ ڕێژە ڕێژانی کرد کرد یەکەم جار ناوی چیات ئەو لەسەرەوەیە ڕێژەی نێوان ژمارە پێچەکانی سەرەتایی بۆ ژمارەی پێچەکانی کۆی ناوەندی چەندە؟ ئەوەی لەمە داوا کردیا ئاگادار بە ڕێژە گۆڕین داوا نەکردی ها ڕێژە گۆڕین دوو لەسەر یەک بەڵام ئەو یەک لەسەر دووی داوا کردیا تەمەشاکە. N one لەسەر N two داوا کراوە یەکسەر ئەمیش دەرێن V one لەسەر V two. ئێ V one ەکەمان چەندە؟ 117 ئێ V two مان چەندە؟ 0.75 سفری پاش فارزی قیمەتی نییە. ئەوەی دەکەمە ڕقم دەکاتە 156 ئێوە ژێرە چەندە یەکە؟ کاتە ڕێژەی نێوان ژمارە پێچەکانی کۆیلی سەرەتایی بۆ ژمارە پێچەکانی کۆی ناوەندی دەکاتە 156 لەسەر یەک. پرسیارێکی دیکەمان هەیە پرسیاری 36 ئاسانە بەڵام لەگەر لە بەدەستەواژەکی لە بۆت حەل دەکەم با زیاتر بینمە خوارێ زۆر چتە سەر ئێ تەمەشاکە وا دابنێ ئیش پێکەرێکی سیدی لە وڵاتێکدا ئامێرێکی سیدی تێ لە مارێ ئامێرێکی تەلەڤزیۆن تێیە ئامێرێکی جلشۆر تێیە هەر کاتێک هەر ئامێرێکی داتی گوتی بەو جیاوازیەکی کار دەکاتن ئەوە جیاوازیەکی ئامێرێک واتە V two باشە ئەها تەمەشاکە دەرێ ئیشپێکەرێکی سیدی بە جیاوازی ئەرکی 9 ڤۆڵت ئیش دەکا ئامێرێکی سیدی تێیە ئامێرێک جیاوازەکەی یعنی V two transformer ی تێدا بۆ گۆڕین توندی تەزوو جیاوازێک ئەگەر ڕێژە چی دایتەمە ڕێژەی دایتەمە نێوان ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی بۆ کۆیلی ناوەندی N1 لەسەر N2 دایتەمە 24.6 لەسەر یەکە ئەوەی دایتەمە ئایا جیاوازی ئەرکی سەرچاوە ها نارم دەی مرادفەکانە بەربی سەرچاوە سەرەتایی تێچوو واتە یەک جیاوازی ئەرکی سەرچاوەی دەوێ یعنی V1 چەندە؟ هەرکردنەکەمان زۆر ئاسانە دەڵێم چ مادام N1 لەسەر N2 مان هەیە دەکاتە V1 لەسەر V2 بە پێی V1 بنووسم ئەوە لە ژێرەوە V1 یەکسانە N2 ەکە لە ژێرەوە ئەو بەشمان لەسەرەوە N one عەفوەن N two مان لە ژێرەوە ئەوە N two لە ژێرەوە ئەوەی لەگە نەزانراوەکەیە N one V two مان لەسەرەوە ئەها ئەو بڕێ بێک جار دایتەم بابە جان N one لەسەر N two مان هەیە چەندە N one لەسەر N two ەکە 24.6 لەسەر یەکە ئێشتەکەش هەشتێک ژێرەیەک و پێش ناکە بنووسین جارانی V two ەکەمان چەندە نۆیە ئەوەی دەکەمە ڕەقەم لە بۆمان دەرەچیتن جیاوازی ئەرکی سەرچاوەکە دەکاتە 221 بە ڤۆڵت ئەوە جیاوازیەکی سەرتاییشمان دۆزیوە. پرسیاری 38یش پرسیارێکی جوانە لە بۆم هەڵبژاردی بزانین دەڵێ چ پرسیاری 38 ئەو transformer لە وێنەیدا دیارە کۆیلی لای چەپ پێکهاتووە کە ژمارەی پێچەکانی 20 ئەوەندەی ژمارەی پێچەکانی کۆیلی لای ڕاستە. ژمارەی پێچەکانی کۆیلی لای چەپ شەستە، ژمارەی پێچەکانی کۆیلی لای ڕاست سێیە. ئەوە ژمارەیەک لە پێچەکانی کۆیلی لای چەپ، ئەوە ژمارەیەک لە پێچەکانی کۆیلی لای ڕاست. ئێ تەبعەن 60 20 ئەوەندەی سێیە. ئەگەر جیاوازی ئەرکی تێچوو، تێچوو یعنی چ؟ یعنی داخل بوو یعنی یەک، دەرچوو یعنی دوو، دەرچوو دوو. دەرچوو دوو باشە بخرێتە سەر کامە لای کۆیلی لای چەپ ئەوە لای ڕاست ئەوە لای چەپ کەواتە جیاوازی ئەرکی تێچوو یعنی سەرچاوە ئەوە خرایتە لای کۆیلەکەی لای چەپ یعنی ئەوەمان یەکە جیاوازی ئەرکەکی تێچووی خرایتە سەرێ کەواتە ئەومان ناوی چیە ناوی دووە جیاوازی ئەرکەکی لێوە دەردەچیتن ڤۆڵتێکی لێوە دەردەچیتن جۆری transformer ەکە چییە؟ کاکە زانی مادام ئەوە سەرچاوەکەیە کە لای سەرچاوەکە یەکە لایەکە کەش دووە. کەواتە ژمارەی پێچەکانی لەبەر ئەوەی ژمارەی پێچەکانی کۆیلی ناوەندی سێیە بچووکترە لە ژمارەی پێچەکانی کۆیلی سەرەتایی بەو زانیاری زانین جۆری ترانسفۆرمەرەکەمان چییە؟ نزم کەرەوەیە. ئەوە داواکاری داواکاری لقی ئەلف زانیمان. دوای لە لقی با حەلکردنە دەڵێ چێ؟ دەرێ ئەگە جیاوازی ئەرکی تێچوەکە 24000 ڤۆڵت بی ئەوەمان 24000 ڤۆڵتە ئایا جیاوازی ئەرکی دەرچوو دەرچوو واتە دوو چەندە؟ ئەویش بە هەمان شێوە دەڵێم لقی بە V2 لەسەر V1 یەکسانە بە N2 لەسەر N1 ئەما V2 مان دەوێ V2 یەکسانە N1 ەکە لەگەڵەویە لە ژێرەوە V1 جاران N2 لەسەرەوە دادەنێمەوە V1 مان 24 هزار ڤۆڵتە N دووەکەمان سێ پێچە ئەوە سێ و N ی one شمان شەستە ئەوەی دەکەمە ڕەقام لە بۆمان دەرەچیتن 1200 ڤۆڵت ها 1200 ڤۆڵت هەندیسان دیقەت کەوە مەڵام ترانسفۆرمەرەکەمان نزم کەرەوەیە جیاوازی ئەرکی ناوەندی بچووکترە جیاوازی ئەرکی سەرەتایی. کۆتا پسیار بەڵام چ پسیار پسیارەکی زۆر نازدار پسیاری شەش و حەفت لەسەر ئەو وێنەیە کەی پسیارەکەیە دوو ترانسفۆرمەر لە دوو یەکتری بەستراینە وەک لە وێنەیەدا دیارە بزانە دوو پسیاری لەسەرە پسیاری شەشەم دەڵێ چێ؟ دەرێ لە چەپ نەیگۆتێ کامە یەکە کامە دووە کامە سەرچاوەیە کامە ئامێرە تەمەشاکە دەرێ لە چەپەوە لە بۆ لای ڕاست بڕۆ ئەوها بڕۆ ئەوها لە چەپی لە بۆ لای ڕاستی بچین حساباتەکەی لە چەپ و لە بێ لە ڕاست بکە ئەوها دەرێ یەکە حسابات دەکەی چ دەکەی درێ یەک دوو سێ ئەوها دەژمێری ونیا ئێ کەواتە ئەومان V1 ە ئەومان N1 ە ئەومان N2 ە ئەوە لە بۆ ترانسفۆرمەرەکەی یەکەم ئەومان N1 ە لە بۆ ترانسفۆرمەرەکەی دووەم ئەومان N2 ە لە بۆ ترانسفۆرمەرەکەی دووەم ئەوەشمان جیاوازی ئەرکی ناوەندی ترانسفۆرمەرەکەی لای ڕاستە ئایا ترانسفۆرمەرەکان چ جۆرەکن؟ تەمەشاکە مادام گۆتی لە چەپەوە لە بۆ لای ڕاست بڕۆ کەواتە N2 بچووکترە لە N1 ی ترانسفۆرمەر چ نزم کەرەوەی ئەویان ئەها 20 بچووکترە لە 600 دیسان ئەوەشان ترانسفۆرمەر چ نزم کەرەوەیە کەواتە هەردوو جۆری ترانسفۆرمەرەکە هەردووکیان نزم کەرەوەنە و هەروەها داواکاریی دیکەشی هەیە پرسیاری هەفتە درێ ئایا جیاوازی ئەرکی ناوەندی یعنی V2 چەندە لە کۆیلی ناوەندی بۆ ئەو ترانسفۆرمەرەی کە لەلای ڕاستەوەیە. ئەها کازام چا لای ڕاستە ئەوە دەستە ڕاست نیە ئا جیاوازی ئەرکی ناوەندی ئەو ترانسفۆرمەرەی کە لای ڕاستەوەیە ئەو V2 ی دەوێت باشە ئێستاکە ئەمن دوو ترانسفۆرمە هەیە ترانسفۆرمەرەکیان لە لای چەپە ئەو ترانسفۆرمەرەی ترانسفۆرمەش بە کورتکراوەی دەنووسم ئەو ترانسفۆرمەرەی لای چەپ ناوی دەم ترانسفۆرمەری یەکەم ئەو ترانسفۆرمەرەی لای ڕاستیش ناوی دەنێم ترانسفۆرمەری دووەم. لە ترانسفۆرمەری ها لە ترانسفۆرمەرەکەی دووەم چمان دەوێ؟ جیاوازی ئەرکی ناوەندی ترانسفۆرمەرەکەی لای ڕاستمان دەوێتن. یاسامان هەیە دەڵێم چێ؟ دەڵێم V2 لەسەر V1 یەکسانە بە N2 لەسەر N1. بەپێی V2 ەکەی بنووسم کە داواکراوە N1 لە ژێرەوە N2 جارانی V1 لەسەرەوە دێمدا دەنێمەوە V2 یەکسانە. ئی ترانسفۆرمەرەکەی لای ڕاست ژمارە پێچەکانی سەرەتاییەکەی شەسەتە ئەوە شەسەت ژمارەی پێچەکانی ناوەندەکەی بیستە ئەوە 20 بەڵام V1 مان نییە لێکوانێ نووسیا ئایا ئەو جیاوازی ئەرکەی کە داخلی ئێوکانە بووە لە بۆ ترانسفۆرمەری دووەم داخل بووە ئایا جیاوازی ئەرکەکەی چەندە نەیە لە وێنەکەی نییە باشە باشە پرسیارێک ئەو جیاوازی ئەرکەی لێکوانە دەردەچیتن لە بۆ لە ترانسفۆرمەری یەکەم ئەو جیاوازی ئەرکەی کە لە ترانسفۆرمەری یەکەم دەردەچیتن ناچێتە سەر ترانسفۆرمەری دووەم؟ بەڵێ ئەو جیاوازی ئەرکەیە لە ترانسفۆرمەری یەکەم دەردەچیتن دەبێتە لە بۆ ترانسفۆرمەری دووەم کەواتە جیاوازی ئەرکی دووەم لە ترانسفۆرمەری یەکەم یەکسان دەبێت بە جیاوازی ئەرکی یەکەم لە ترانسفۆرمەری دووەم فکرەی پرسیارەکەی ئەوەندەیە باشە ئەها فکرەکە چییە جیاوازی ئەرکی دەرچوو ی ترانسفۆرمەرەکەی یەکەم یەکسانە لێرە دەردەچی لۆ ئەوەی دیتە دەرچوو لۆ ئەوی دیتە تێچوو داخیل بوو یەکسانەی بە جیاوازی ئەرکی سەرەتایی ی ترانسفۆرمەرەکەی لای ڕاست کە ناومانی نایە دووەم. بەڵام خۆ ئەوم نییە. دەچم حاسی دەکەم ئێستاکە ئەها ئیش لەسەر چێ دەکەم؟ ئیش لەسەر transformer ەکەی یەکەم دەکەم لە لای چەپ. V2 م پێویستە بیدۆزمەوە V2 لەسەر V1 یەکسانە بە N2 لەسەر N1. دیسان بە پێی V2 ەکەی بنووسم V2 یەکسانە بە چێ؟ N1 لە ژێرەوە N2 V1 لەسەرەوە دێم دادەنێمەوە ئەوە با لێکانە بنووسین ئەوە V1 ەکەی ئەو transformer یان ئە N2 ەکەمان یا transformer ی N2 ەکەی پەنجایە ئەوە 50 جارانی V1 ەکەی چەندە 240 بەڵام هەزار N1 ەکەی چەندە N1 ەکەی هەزارە ئەوەی دەکەمە ڕەقام ئەو V2 ە یەکسان دەبی بە 12,000 ڤۆڵت. تەلەبە چێ ئاگەی لە مەوزوعی نییە دەرێ جیاوازێکی ناوەندی ناوێ بەرێ وەڵا ئەو جیاوازەکەم دۆزیتەوە و دەچم ئەوی هەڵدەبژێرم نەخێر خۆ نەیگوتە جیاوازی ئەرکی ناوەندی بۆ ئەو transformer ەی کە لای چەپەوەیە ئەوە چم دۆزیەوە جیاوازی ئەرکی ناوەندی ئەو transformer ەی کە لای چەپە ئەوەم دۆزیوە ئەوە 12,000 دەرچوو بەڵام ئەو 12,000 دەبێتە V1 ئەو 12,000 دەبێتە چێ دەبێتە V1 لە بۆ transformer ەکەی لای ڕاست ئەوە 12 هەزارەکەی دادەنێمەوە جارانی بیستی دەکەم دابەش 600 دەکەم لە بۆمان دەرەچیتن 400 ڤۆڵت ئەو پرسیارە غەدر لێکراوە هەتا ئێستا ناتەوە ئیشاڵە ئەو سارەکە لە پێشت دەبیتن لەو زاری بەهیوام سوودێکم بە ئێوەی خۆشەویست گەیاند بێتن لەوانەی داهاتوو ئیشاڵە باسی چ دەکەین باسی گواستنەوەی وزە دەکەین ئیشاڵە بە ئیزنی خوای گەورە.